سامانی ئاژەڵە، داهاتووی سامانی ئاژەڵ، من لە پارێزگای هەڵەبجە باسی کرد. دیارە ئەوەی کە حازرم کردبوو پێم خۆش بوو کۆمەڵێک داتا قسە لێ بکەین، دوایی لەسەر داتاکان ئەکرێ تەحلیلات بکەین، چونکە بەبێ داتا هەر تەحلیلێ بکەی ڕەنگە ئەو تەحلیلە نزیک نەبێ لە ڕاستیەوە. ئێمە بەڕێوەبەرایەتی ڤێتەرنەری هەڵەبجە لە پاش ئەوەی کە ئێمە وەک بەڕێوەبەرایەتی لە دوای بوونی هەڵەبجە بە پارێزگا ناسێنراین، ئێستا وەکو بەڕێوەبەرایەتییەک لە سنووری پارێزگای هەڵەبجە لە خاوەنی شەش هۆبەین لە ناو بەڕێوەبەرایەتی و پێنج هۆبەیش لە دەرەوەی بەڕێوەبەرایەتی لە ناحیەکانی سیروان و خورماڵ و بیارە و بەمۆ. ئاژەڵدارییەکەی ئاژەڵداری ئەگەر ئێمە بمانەوێت بە جدی باسی بکەین ئەتوانین بۆ ئەم ناوچەی ئێمە کە ناوچەیەکی گونجاوە هەم لە ڕووی کشتوکاڵی و هەم لە ڕووی ئاژەڵدارییەوە کە ناوچەیەکی فراوانە ئەتوانرێت سوودی لێ وەربگیرێ بۆ بەخێوکردنی ئاژەڵ. بۆیە چەند گرفتەکان بە سەریعی باسی گرفتەکان بکەم. گرفتەکان یەکەم بەس سەری ئەو حاجی کاک ببورە سەری تۆ ئەو وێنەی پیشان ناداوە. ئێ گرفتەکان یەکەم ئەوەی کە باس یەکەم خودی ئاژەڵدارانە. بەڕێزان لەوانەیە ئێستا بەڕێزان ئەو بەڕێزانەی کە کاری ئاژەڵداریەکەن پێیان سەیر بێ کە من ئەڵێم خودی ئاژەڵداران یەکێکن لە گرفتەکانی بەردەم سامانی ئاژەڵ. هۆکارەکەی چییە؟ ئاژەڵدارانی بەڕێز لەم سنوورەی ئێمە تاوەکو ئێستا نایانەوێ یان نەگەیشتوونەتە ئەوەی کە بە شێوەیەکی زانستیانە و بە شێوەیەک کە بتوانن پەرە بە سامانی ئاژەڵ بدەن. چەند نموونەیەکمان هەیە بەس زۆر کەمن کە ئەتوانن بە شێوەی زانستی بە شێوازێکی زۆر جوان کاری ئاژەڵداری بکەن و ئاژەڵداری ببێتە مایەی ئەوەی کە قازانج زۆر هەبێ لەلایان. گرفتی دووەممان ڕۆتینیاتی ئیداری و نەبوونی ئاسانکاریە، بەداخەوە ئەمە تەواوی سێکتەرەکان، تەواوی دامودەزگاکانی حکومەتی هەرێمی کوردستانی گرتۆتەوە، ڕۆتیناتی ئیداری زۆر زۆرە، دەسەڵاتەکان شۆڕ نابێتەوە، دەسەڵاتەکان زۆر جار لە جیاتی ئەوەی کە ئێمە تەمەنا ئەکەین شۆڕ بێتەوە بە مەرکەزیتر زیاتر بە مەرکەزی ئەکرێ کە ئەمە ڕۆتیناتێکی زۆرە و ئەبێتە مایەی ئەوەی کە بارگرانیەکی زۆر لەسەر ئاژەڵدارێکی بەڕێز ئەکا کە ئەگەر بیەوێ پڕۆژەیەکی ئاژەڵداری دابنێ یان بیەوێ هاوردنی ئاژەڵی بکا پێویستە زۆر هاتوچۆی هەبێ و زۆر ڕێگا هەیە بۆ ئەوەی کە ڕۆتینیات تەواو بکا تێچوویەکی زۆر ئەکەوێتە سەر شانی. گرفتێکی ترمان کە گرفتی سێیەمە هاوکاری نەکردنی حکومەت کە ئەوەیش هاوکاری نەکردنی لە ڕووی دابینکردنی پێداویستیەکان و هاوکاری خاوەن ئاژەڵەکان بۆ ئەوەی کە هەم لە بواری عەلەفدا و دەرمان شوێنی ئامێری بۆ دابین بکا، ئەوەیش یەکێکی ترە لەو گرفتانە. گرفتی چوارەممان زۆری تێچوون و دەستنەکەوتنی قازانجە کە ئەمەش بۆ ئێمە گرفتێکە کە خاوەن ئاژەڵەکان وایان لێ دێ کە لەم بوارە پاشەکشە ئەکەن، چونکە قازانجەکانیان زۆر کەمە بە بەراورد بەوەی کە ماوەیەکی زۆر ئەوان خەریکە بن تاوەکو ئاژەڵەکانیان بەخێوەکەن و تاوەکو بەرهەمەدەن. کۆتا گرفتیش نەبوونی دەستی کارە کە ئەمەیش یەکێکە لە گرفتەکان بەهۆی ئەو هێرشە بەرفراوانەی ئەتوانم بڵێم ئەو جیهان بینی و عەولەمە کە ئێستا هاتووە دەستی کار لە وڵاتی ئێمە زۆر زۆر کەمە. چونکە ئێستا ئەگەر ئەچیتە ناو گوندێکەوە لە گوندەکە تەنیا پیاوێک خۆی بە تەنیا خەریکی ئاژەڵەکانێتی مناڵ. ئاژەڵ ئەخاتە مەترسیەوە ژمارەی ئاژەڵەکان وە هەروەها quality گۆشتیان چین ئەو نەخۆشیانە توانی باسی کەی بۆمان سوپاس. دەستان خۆش بێ زۆر سوپاس بۆ ئەو دەرفەتە و بۆ ئەو سیمپۆزیمە. سامانی ئاژەڵ کاک دکتۆر کۆمەڵێ خاڵ و گرفتی باس کرد شتێکی گرنگە پێویستە سامانی ئاژەڵ ینی پێویستە حکومەت وەکو سەروەیەکی نیشتمانی گەورە سەیری کا و هەروەها هاوڵاتیان خۆیشیان هەر وەکو سەروەیەکی نیشتمانی سەیری کەن یانی بۆ خۆمان زانین یانی هەر بەراوردێکی کەم ئەگەر بەرمیلێک شیر و بەرمیلێک نەوت بەراورد کەین شیرەکە گرانترە بەڵام ئەی بایە بۆ بایەخی وا زۆر نادرێ بە سامانی ئاژەڵ پێ یانی منتەجەتەکانی تری ئاژەڵ و سامانی ئاژەڵ هەر لە ئەلیاف و هێلکە و بەرهەمی گۆشت و یانی پەڕ و ئەوانە یانی لەم وڵاتەی ئێمە ئەوەی کە خەڵک ئەیکا تا ئێستا هەر شتێکە کۆڵێ بە عەشوایی بە پێی میزاجی خۆی بۆ خۆی ئەیکات نەک هاندانێک هەبێت لایەن حکومەتە یان پلانێکی تۆکمە هەبێ بۆی. ئەمە وەکو سەروەیەکی نیشتمانی و سامانێکی نیشتمانی سەیر کرێ. وەکو نەخۆشی ئەوەی کە زۆر زۆر گرفتە ئیمڕۆ نەخۆشی لە وڵاتی ئێمە یانی وەکو quality یەک یانی دانەنراوە بزانین ئەم نەخۆشیانە ئایا هەمووی لە ناو سنووری خۆمانە یانی strain ی خۆمانە یان نا. گرنگترین نەخۆشی بۆ نمونە FMD ساڵانە زەرەرێکی زۆر یانی foot and mouth disease نەخۆشی تەبەق زەرەرێکی زۆر زۆر لە ئاژەڵ و لە سەروەی حەیوانیەدا یانی ئێستا یانی strain ی ئەو ڤایرەسە یانی زۆر زۆر متەنەوعە تا تازەی بەحس کراوە کە یانی توێژینەوە و بەرهەمی توێژینەوەکەش نێراوە بۆ ئەردەن بۆی تەرکیز کرێتەوە دەرکەوتووە strain ی FMD لەم سنوورە تۆمار کراوە کە لەگەڵ ئەو ڤاکسینە هیچ یەک ناگرێتەوە کە بەکاردێ یانی ڤاکسینەکان ئەو کاتە تۆ ئیش ناکات. نەخۆشی وەکو Brucella ساڵانە زەرەرێکی زۆر ئەدا لە ئینتاجی حەیوانی لەم سنوورە کە ئەویش هەر پێویستە یانی بەدواچوونی زۆر زۆر ورد بکرێ بۆی بزانی بزەبت ئەم بەکتریایە یانی resistant ی بۆچی هەیە لە چیوە دێت یان یانی تەحسینی نەخۆشیەکە بکرێ لەگەڵ ئاژەڵەکە بگونجێ بۆی بزانین چ ڤاکسینێک بەکاردێ. نەخۆشی تر وەکو لەم کۆتاییە ئیستا sarcoidosis هەیە، sarcoidosis بۆ نەخۆشیی گەورە یانی خاوەن ئاژەڵێک مەڕێک بزنێک یانی مانگایەکی جوانەکە بەخێوکا 2 ساڵ تا لە قەسابخانە و لە شوێنانی تر ساغی کاتەوە. Sarcoidosis نەخۆشیی parasite ە تازەیی یانی زەرەرێکی زۆر زۆری داوە لە سەروەی حەیوانی کە پێشتر لەم وڵاتەی ئێمە تۆمار نەکراوە. نەخۆشیەکە بەهۆی ئەوەی کە ئاژەڵ و یانی منتەجاتی ئاژەڵ لە وڵاتانی ترەوە بە ئاسانی دێت بۆ ئەم وڵاتە لە وڵاتانی وەک ئەفغان. پێشەکی بە ناوی خوای گەورە بەخێرهاتنی میوانەکان ئەکەم. من پرۆژەم هەیە، پرۆژەی گاوداری هەڵەبجە، پرۆژەیەکی 2000 سەرییە. ئەم پرۆژەیە پێکهاتووە لە بەرهەمی شیرەمەنی و گۆشت، هەردوو بەرهەمەکەم هەیە و ئەم دوو بەرهەمەی کە ئێستا حالیەن مەوجود هەمە لە ساڵی 2017 وە ئەم پرۆژەمە دامەزراندووە. بە هیوای ئەوە بووم کە بتوانم بەرەو پێشی بەرم و تا ساڵی 2020 بەرهەمی شیریشم ئیزافە کرد بۆی، بەرهەمی شیرەمەنی. لە ڕۆژێکا من 2350 کیلۆ بەرهەمی شیرم بووە. بەهۆی ئەوەی کە شیرەکە ساغ نەبوویەوە ئێستا بەرهەمەکەم هاتۆتە سەر 500 کیلۆ. ئەبێ لە 500 کیلۆکەش دایبەزێنم لەبەرئەوە ساغ نابێتەوە بەڕاستی. حالیەن ئێستا من ڕۆژانە 500 کیلۆ شیرم هەیە نازانم چی لێکەم. یانی بەڕاستی نازانم نە مەعمەلێک هەیە نە کارگەیەک هەیە، کارگەکان هەیە لە سلێمانی هەموویان مۆڵەتیان وەرگرتووە هەمووی شیری وشک بەکارهێنێ، شیری وشکەکە بەکارهێنێ شیرەکەی ئێمە بازاڕی نییە. ئێمە خۆمان کارگەیەکی بچووکی لە بەنیاتمان داناوە هەر لە هەڵەبجە، بەڵام کیفایەت نییە بۆ ساغکردنەوەی بەرهەمەکەمان. ئێمە گەورەترین کێشەمان ساغ نەبوونەوەی بەرهەمە بۆیە دابەزیوین. ئەنا من بە هیوا بووم ڕۆژێ لە ڕۆژان بتوانم لە ڕۆژێکا 5000 پێنج تەن شیر بەرهەم بێنم، بەڵام بۆ هاتمە خوارەوە؟ یانی ئەبوایە سەرکەوتمایە. ئەمە لانی حکومەت هیچ دەعمێکی نییە، ئەوە خۆتان ئەزان پێویست ناکا هیچ شتێ بوترێ. ئەو شیرەیش کە بەرهەم ئەهێنرێت لە لای ئێمە سێ چوار نوع بەروبوومی لێ دروست دەکرێت وەکو کەرە و پەنیر و ئەوانە، بەس کیفایەت نییە بۆ ساغکردنەوە. و ئاژەڵی گۆشتەکانمان ئەو ئاژەڵانەی کە بۆ گۆشت بەخێوی ئەکەین تەبعەن ئەو ئاژەڵانە لە کوردستانا کەمە نییە، خۆتان ئەزانن لادێکان ئاوەدان نییە، ئاژەڵداری تیا نەماوە، ناچارین ئەبێ لە وڵاتانەوە بی هاوردەی بکەین لە وڵاتانەوە. یا بێمە دواوە ئەمە ئەو. دوای ئەوە لە بواری ئامێرە، ئەو ئامێرانەی کە ئێمە پێویستمانە، تەبعەن ئەم ئاژەڵانە خۆراکیان ئەوێ، یەکێ لە خۆراکە سەرەکیەکانیان گەنمەشامیە، گەنمەشامی واتە silage، بۆ silage بۆ دوو سنف بەکاریەت، گەنمەشامی بەشێکی silage ە بەشێکی دانە، ئێمە زیاتر ئیهتیمام بە silage ەکە ئەدەین. من بۆ خۆم لە ساڵی پارەکە 1200 دۆنم گەنمەشامیم کردووە لەم شارەزوورە. تەبعەن ئەم زەویانە هی خۆم نییە من زەویەکان هەمووی بە ئیجارە گرتوومە فەلاحە بەڕێزەکان ئەوان گەنم ئەکەن دوای گەنم ئیشی تری لێ ناکەن من لە دوای چاندنی گەنم گەنمەشامی ئەکەم. گەنمە شامێکە کە یەکەم ئێستا حالیەن لە دروێناین دووبارە تەسلیمیان ئەکەینەوە بیکەنەوە بە گەنم. تەبعەن ئەمە ئامێریە وێروا قسەیەکی ئاسان نییە ئەم برادەرانە باسی ئاو ئاودێران ئاودێریان کرد کە بە شێوازی قەترەی بێ من لە ساڵی 2020ەوە هەتا ئێستا بە قەترەی ئاودێری ئەکەم چونکە 1000 دۆنم بە قەترەی نەبێ بە چی ئەکرێ؟ ئەی ئەم کەلوپەلەی کە هاوردە ئەکرێ لە دەرەوە، تەبعەن ئێمە خۆمان هیچ مەعمەلێکمان نییە کە بتوانین ئەو قەترەیە بەکاربێنین، مەبەستمان ئەو نەوار تیتێپەکەیە، فەلاحەکان ئەزانن. ئەو نەوارە هاوردە ئەکەین دیسان گومرگێکی زۆرمان لێ وەرەگرن. ئێ بۆ؟ یانی ئەم یانی ئەمە پێویستە کا یارمەتی بدرێین نەک ئەو گومرگانەمان لێ وەرگیرێ. و دوای ئەوەم گەنمەشامیە کەی کەی چی لێ ئەکەی دوای چاندنی ئەی خۆ بێ شتێ هەبێ دروێنەی کەی. ئێمە لە وڵاتی ئەڵمانۆ دەڕاسەیەکی گڵاسمان کڕیوە لە لە حەوزەی شارەزوور و سلێم محافەزەی سلێمانیشا لەم دەڕاسەی ئێمە نییە. من پێ کە کاتێ نەفەرمان ناردووە لەوێ کڕیوێتی داوام لە حکومەت کردووە کە گومرگم لێ وەرمەگرن لەبەرئەوەی کە هاوردەی کەم ئەمە شتێکی بۆ من شتێکی باشە ئیسفادەی لێکەم بۆی کە خۆراکی ئاژەڵەکە بەشێک خۆم بەرهەمی بێنم هیچیان بۆ نەکردین 67 وەرەقە گومرگی بەس دە ڕاستەکەم داوە حەتا منش پێم وتم لە داخا وتم وەڵی نەک 67 چوار 67 یشم لێ وەرگرن من مەجبورم بیکڕم بیگەنم بەڕاستی ئێستا هێنامە حالێ نیشەکە یعنی یارمەتیدان لەلایەن حکومەتەوە بۆ نییە ئەمە ئەوە کۆمەڵێک کۆمپانیا هاتوون کۆمپانیای ئاژەڵیان دامەزراندووە بۆ هاوردەکردنی ئاژەڵ، من خۆشم یەکێکم لەوانە کۆمپانیای هاوردەی ئاژەڵیشم هەیە، بەڕاستی کۆمپانیاکان بوون بە نەگبەتی بۆ پرۆژەکان، کۆمپانیاکان بوون بە نەگبەتی بۆ پرۆژەکان، بۆ پرۆژەیە کە دایەمەزرێنی تەبعەن سەرمایەکی ئەوێ دایمەزرێنی کۆمپانیاکە بە 5 ملیۆن دینار دائەمەزرێ، ئێسە من کە پرۆژەم هەیە کە کۆمپانیایشم هەیە لەلای حکومەت هیچ فەرقێکیان نیە بۆ هاوردەکردن کاکە ناکرێ تۆ گەر ئەتەوێ پرۆژە زیاوکەی لە وڵاتەکە وەرە لە ماوەی یەک ساڵا من ئەمەشم بە جەنابی وەزیر وتووە لە ماوەی یەک ساڵا وەرە کۆمپانیاکان لابە کۆمپانیای هاوردەکردنی ئاژەڵەکان لابە تەنها مۆڵەتی هاوردەکردن بە خاوەن پرۆژەکان بدە بۆ پرۆژەکانی خۆیان. بزانە لە ماوەیەکی کورتا ئەم وڵاتە چەند پرۆژەی تیا دروست ئەکرێ. ئێستا هەر کەس پرسیار لە من کا ئەڵێ پرۆژە دابمەزرێنم ئەڵێم نەکەی. ئەو زەرەرەی من کردوومە با تۆ نەیکەی. ئێ بۆ؟ یانی ئەمە کێشەو گرفتەکانی ئەمە ئەوەیە. باسی خۆراکەکە. من ساڵی پارەکە 13,000 تەن سیلاجم بەرهەم هێناوە. 13,000 تەن. یانی ئەوەندە پرۆژە نەبووە لەم وڵاتە من ساقی کەمەوە. ناچار بووم تەنها دوو سێ پرۆژە هەیە دوانیان لە چوار پرۆژە هەیە دوانیان لە زاخۆیە یەکێکیشیان لە کەلارە تازە دامەزراوە یەکێکیشیان ئێمەین لێرە ئیتر ئەگەر هەبێ بچووکەوە من زۆر معلوماتم لەسەری نییە یعنی ئەم عەلەفەی کە من بەرهەم هێناوە من ئەوەنەم بەرهەم هێناوە تەنانەت بە بازاڕی بکەم بۆ خاوەن پرۆژەکانی کەش ئیسفادەی لێ بکەن. لێرەوە ئێمە ئەم سیلاجە بەرهەمەیەنین ئەینێرین بۆ زاخۆ هەردوو حکومەتەکە بەڕاستی هەردوو حیزبەکە ڕێگەمان پێ نادەن زۆر سەیرە لەو ڕێگەوە ڕۆی لایەنێک ڕێگری لێ ناکا لەو ڕێگەوە ڕۆی لایەنێکی تر ڕێگری لێ ناکا باشە با ناوەکانیش بڵێم لە هیران و نازینینیوە ڕۆی یەکەم هەتا سەیتەرەکانی دەڤەری ئەم لا هەیە هیچ ڕێگریەک ناکەن کە ئەچیتە یەکەم سەیتەرەی هیران و نازەنین بەڕاستی نایەڵێ ئەویش لەم لاوە ئەڵێ کاکە لە کۆیەوە داخلی کە لە کۆیەوە سەیتەرەکانی خۆمان نایەڵن سەیتەرەکانی ئەو لا یەڵن ئێمە لەم بەینا گیرمان خواردووە بەڕاستی عەلەفەکەمان لێرە ماوەتۆ ئەگەر ئەوەی کە ئێستا برادەرانی کە نوێنەری حکومەتن هاتوون حەز دەکەی ئێستا بێن بە چاوی خۆیان عەلەفەکە ببینن کە چۆن ماوەتەوە بەسەرمانەوە ئێ بۆ من ئەمساڵ 6000 تەن سیلاجم بەرهەم هێناوە بۆ پارەکە من سیانزەم بەرهەم هێنا ئەبوایە ئیمساڵ بچ گەشتمایەتە 20,000 تەن لە ناچاریا کاتی زۆرم گرتن لە ناچاریا ئێمە هەڵساوین ئەم عەلەفەی منیان ناردووە بۆ کوەیت برادەرانی عەرەب هاتوون لە منیان کڕیوە شەهادەی مەنشەئ و هەموو شتەکانیان لە حلە تەواو کردووە دیسانەک و کۆبێک هەندێک پارە بدەی بە برا عەرەبەکان کە سەیتەرەیان هەیە نایەڵن بڕوا یانی کێشەو گرفتەکانمان زۆرن بەس کێ گوێمان بۆ بگرێ هەر قسەیە بڕوا دەبێ کەس گوێ ناگرێ یانی هیچ شتێکیش ناکرێ بەڕاستی ئێمە ئامێری زۆرمان پێویستە یانی ئامێر لە وڵاتی ئێمە نییە ئەبێ و ئامێرانە هاوردە کەین لەبەرەوە بتوانین ئیشەکانمان بەرەو پێش بەرین هیچ ئامێرێکمان نییە کشتوکاڵ. دەستان خۆش بێ زۆر سوپاس دەکەم بۆ. ئێمە پێیان ئەڵێین 20% شیری تورکیا لێ دێ. 20% شیری تورکیا لەوێ بوو، یەعنی چی بوو هەمووی پرۆژەیەکی ئاژەڵداری دوو کەس کرێکارێکیان هەبوو هەمووی ئامێر بوو حکومەت هەمووی دەعم کردبوون ئامێر بۆ دروێنەی عەلەف بۆ شیرەکەیان بۆ حەتا بۆ کردن بە بەرهەمەکانیش بۆ نمونە ڕۆیشتینە ماڵێکەوە وەک نمونە ئەیڵێمەوە پیاو و ژنێ بوون لەگەڵ کرێکارێکا مناڵێکیان هەبوو پیاوەکە پیاو و ژنەکە خاوەن هەڵگری بڕوانامەی ماستەر و دکتۆرا بوون هەردووکیان ژنەکە ماستەر بوو پیاوەکەیش دکتۆرا بوو مناڵێکیان هەبوو لەبەرئەوەی شوێنەکەیان دوور بوو حکومەت وتبووی ئێوە بەرهەمەکەتان بکەن ڕەسمم گرتووە ئێستیش هەر ماومە ئی کێڵگەکەیان بیکەن بە مەیک بیکەن بە کێک و ئەم شتانە کێکی کێک و ئەمەیان لێ دروست کردبوو ئێمە ین ئەمە لە ئێوە وەرەگرین یەعنی حکومەت دیاری کردبوو هەموو کۆتاییەکی هەفتە هات ئەمەی لەم وەرەگرت بەو پارەی کە ئەی ئەیویست بۆیە ئێمە بەڕێزان ئەگەر بمانەوێ ئەم کەرتی ئاژەڵداری و کشتوکاڵیە بەهێز بێ ئەبێ گوندەکان ئاوەدان کەینەوە گوندەکان بەهێز کەینەوە کە بڕوا ناکەم حکومەت ئەوە بکا. ئەگەریش بیکا یەعنی بەداخەوە ئێستا هەر گوندێ یانزە ماڵی بەرەکەوێ بەڵام ئەگەر شتێک بێتەوە هەر گوندێ ئەبێ بە 111 ماڵ 111کە یانزەکەی کە ئێستا تیایەتی لە دوای دواوە شتیان پێ ئەدرێ یەعنی 100 دانە بە واستە ئەکرێتەوە شوێنێ ئێمە هەر قسەیەکی خۆش کەم لە هەڵەبجەیی ڕۆیشتین بۆ گردەچاڵ هەمووی نەئەگەیشتە نزیکەی 500 600 ماڵ لە گردەچاڵی دەشتی هەولێر بووین دوایی وتیان هەڵەبجەیی شت وەرەگرێ گەیشتە 5700 ماڵ. یەعنی 5000 یەکی بۆ زیاد کرا 5000 ماڵی بۆ زیاد کرا بۆیە ئێمە ئەبێت گەشەپێدانی گوندەکان زۆر گرنگە ئیشی لەسەر بکەین. مەسەلەی نەخۆشی و ئەوەی کە پەیوەندی بە هاوردەوە هەیە یانی کاک دکتۆر خۆی ئەزانێ ئێمە لە quality control یش دەواممان کردووە لە سەردەمێک یان لە وەکو تەندروستیش دەوام کردووە لە باشماخ وەکو بەیتەڕە دەوام کردووە لە دووسێ دایرە دەوام کردووە لە ماوەی دە 15 ساڵە. یانی خۆتان لەوانەیە پێشنیاری ئەوەتان بۆ کرابێت بە هیچ شێوازێک هیچ بەروبوومێک هی ئاژەڵی یانی هاوردە نەکرێ بەو شێوازەی کە ئێستا هەیە کۆمپانیا دراوە بە خەڵکی یان ڕەسید دراوە بە خەڵکی بە کەیفی خۆی چەند هەزار سەرێک دێنێ خۆتان ئەزانن پشکنینەکان تەنها grocery یە یانی ئیمڕۆ دنیا یانی من خۆم بەحسم لەسەر TB کردووە بەکتریای TB Mycobacterium bovis لە cattle. ئەوەی کە لە سلێمانی بۆمان دەرچووە لەم سنوورە sample مان کۆکردۆتەوە ئەو بەکتریایە بۆمان دەرچووە strain ەکەی زۆر جیاوازە resistant ی هەیە خۆ لەسەر حدود ئەو cattle ە هیچ نیشانەیەکی پێوە دیار نییە یانی چەند هەفتەیەکی پێچێت تاوە دەرکەوێت بزانین ئەمە بەکتریای TB هەیە نیشانەی لەسەر دەرکەوێت یان نا لەبەرئەوە هیچ پشکنینێکی ورد نییە یانی وەکو کاک ئەم پیاوە کاکە بەڕێزەش وتی کاک حەمید ئەگەر پڕۆژەکانی ناوخۆ پەرەی پێ بدرێ یانی زەختێ بکرێ با ئینتاجی ناوخۆ ساغ بکرێتەوە، هان بدرێ خەڵک ئینتاجی ناوخۆ و شتی ناوخۆ بەکار بێنێ، ئەوەی لە دەرەوە یە، چونکە لە ئێستا دەسەڵاتێکی وامان نییە بڵێین وەڵا موختەبەری باش دانێین، ستافی باش دانێین، دەسەڵاتمان نییە بەسەر ئەو هەموو سقوبەی هەیە لەم دەوروبەرە، یانی بڕیارێکی قەتعی دەرچێت، هیچ پێویستمان بە ئاژەڵ و بە بەرهەمی شیرەمەنی و هیچ شتێکی دەرەوە نەبێ، ئەوەی هەیە لە ناوە باس باس ناکرێتەوە، با کیلۆیە شیر، لیترێ شیر بچێتە 10 دۆلار، بچێتە 15 دۆلار. ئەو کاتە خەڵک ئەزانێت شیر چییە یانی بە تام و چێژێکی تر بەسەری دێنن یانی من ئەوە خۆم کەسوکاری خۆم فەلاعە یانی هیچ نەیەت چ پێویستە کا ئێمە بە ئاژەڵ بێ شیر بێ هیچ شتێکی دەرەوە. کاک دکتۆر تەسەور ناکەم کاک دکتۆر ڕزگار لەو قسەیە لەگەڵت دابیت نازانم ئەمە لە ئابووریدا شتێکی وا لەمان نەخوێندیە نازانم ئەوە دژی پەیڕەوەکانی ئی ئێمەیە لە لە ڕووی ئابووری بۆ خۆت دەزانی ئەوەی کە ئەوەی کە هەیە تا ئێستا هەڵاوسانی ئابووری دروست دەکا و هەموو پارە ئەچێتە دەرەوە لە بەرامبەر هێنانی ئاژەڵی گۆشت و بەرهەمی شیرەمەنی دەرەوە. ئەو ئاژەڵانەی کە لە ناو کوردستان و بە تایبەت لە مەنتیقەی خۆشمانا هەیە بە ڕاستی ئەگەر تۆ بتەوێ خزمەتیان کەی یا بەرهەمی شیریان لێ وەرگری یا بەرهەمی گۆشتیان لێ وەرگری سەر لەبەری ئەبێ بە زەرەر چونکە ئاژەڵی خۆمان قەزەمن بچوکن تۆ بێ هاوردە کردن لە ڕوسیاوە بکەی لە ئەرمینیاوە بکەی لە جۆرجیاوە بکەی ئەو سنفە بێنی ئێستا ئەو بەرهەمە شیرەی کە من هەمە با پێت بڵێم یەک ئاژەڵی هی هەرێمی کوردستان نییە بەڵام من لە 2020 ەوە کە هێنامن وەڵڵاهی بە مەمکە شیرم داونەتێ گەورەم کردوون بوون بە دایکانە ئێساتێ وەچەکانی ئەوانن شیر مەدەنێ باشە یانی سنفی ئاژەڵی خۆمان بۆ بەخێوکردن نابێ وەڵای ئەوەی بیکا زەرەر ئەکا. بەڕاستی بوونی نەبوونی بانقی کشتوکاڵیش ئەوە یانی زەرەرە بۆ ئێمە یانی ئێمە ئەگەر بتەوێت کەرتی کشتوکاڵی بەرەو پێش بەری بەڕاستی بانقی کشتوکاڵی زەرورە دەعم زەرورە دەع هیچ دەعمێک نییە ئێستا من لەم پرۆژەمە یانی هیچ دەعمێکی حکومەتی تیا نییە بەڵێ کارئاسانی بۆ کراوە لە ڕووی ئیداریوە. ئەم پرۆژە بنیات بنێم بەڵام وەکو دەعمی تیا نییە. سوپاستان.